موکاتێکتان شاد جارێکی تر لە ستۆدیۆی کراوەی کوردستان 24 لە 16مین پێشەنگای کتێب لەگەڵتانی هەر بۆ قسەکردن لەسەر گرنگی ئەم پێشەنگایە بە دیاریکراویش لەم کاتەدا کە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکوڵێ کێشەی زۆر گەورە لە عێراقیش هەیە میوانێکمان هەیە لەگەڵ میوانەکەمان قسەی زیاتر سەبارەت بە گرنگی ئەم پێشەنگایە و هەروەها کێشەکانی نێوان هەرێم و بەغدا قسەی زیاتر لەبارەوە دەکەین میوانەکەمان زۆر بەڕێز ڕائید فەهمی سکرتێری حزبی شیوعی عراقی کە ڕاستەوخۆ لە ئستۆدیۆی کراوە لەگەڵماندایە ئانا وسەرن ئوستاز ڕائید یانا وسەرن شەرفنا یانا بیفی کوردستان بەلەوەی پرسیار لەبارەی سیاسەت بکەم بەلەوەی باسی پەیوەندیەکانی هەولێر بەغدا بکەم دەمەوێت پرسم گرنگی کردنەوەی پێشانگایەکی لەم جۆرە و لەم کات و ساتەدا لەم ناوچەیەدا لە عێراق بە شێوەیەکی گشتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا باشە گرنگی کردنەوەی ئەم پێشانگانەیە چییە؟ سڵاو لە ئێوە بینەرانی کوردستان 24 زۆر سوپاس بەر لە هەموو شتێک دەبێت بزانین کە بابەتی ڕۆشنبیری بابەتێکی زۆر گرنگە واتە نابێت تۆ تەنیا بژووری بابەتی سیاسی بیت بەڵام کەشوهەوای ڕۆشنبیری و کولتوری زۆر گرنگە بۆ ئەوەی کۆمەڵگە بەرەو پێشەوە بچێت ئەگەر ئەمە ببەستینەوە پێشەنگەکانی کتێب ببەستینەوە بە کۆمەڵگە بە شێوەیەکی گشتی و بەوەی کە پەیوەست دەبێت بە بڵاوبوونەوەی کتێب دەبینین کە پێویستە ئەم بابەتە کاری لەسەر بکرێت و ئەگەر تێبینی بکەین لە چەند ساڵی ڕابردوودا پێشانگەکان خەریکە زۆر دەبن لە کوردستان لە عێراق و زوبزۆڵێکی باشیان تێدایە بەردەوامی پێشانگەکانیش واتای ئەوەیە کە بەرهەم هەیە و داواکاریش هەیە چ لەسەر ئاستی هەرێم بێت یاخود لەسەر ئاستی جیهانی بێت ئێمە تێبینی ئەوەمان کردووە کە ژمارەی کتێبەکان لە زیاد بووندان تەنانەت لە عێراق بە هەمان شێوە هۆکارەکەی چیە هۆکارەکەی ئەوەیە کە قبوڵکردن لەسەر ئەم بابەتە هەیە و داواکاری لەسەر هەیە ئەوەی من دەبینم ژمارە گەنجان لێرە کەم نییە ژمارەیەکی زۆرێن هاتوونەتە ئێرە بۆیە من پێم وایە ئەمە دەرخەری ژیانی کولتوری و ژیانی ڕۆشنبیری ناوسەکەیە و وەکو هاندانێک وایە بۆ نووسەران و دانەران بۆ ئەوەی لەم بوارەدا پەرە بەکارەکانیان دەروبێنە پێشەوە و بۆ ئەوەی کە بزانین کە گەنجان چەند گرنگی بەم بابەتە دەبنەوە پێشم وایە کارێکی زۆر باشە و مایە دڵخۆشیە کە بەم شێوەیەوە نیشانە داهاتوویەکی باشە زۆر باشە زۆر باشە بەڕێز ڕایت با بچینە پرسیارە سیاسیەکان بەڕێزتان وەزیرون و کەسایەتیی دیاری سیاسی و لەسەر ئاسی عێراق کەسێکی ناسراون بەڕێز ڕایت ئێوە دەزانن کێشە هەبوو لە نێوان هەولێر و بەغداد کە کێشەی دەستوری بوو ئەویش پەیوەست بوو بە جێبەجێنەکردنی دەستور ئێستا لەم دۆخەدا گرژیەک هەیە سەرڕای ئەوەی کەوا عێراق پرسی موچەی فەرمانبەرانی تێکەڵی ئەم پرسە کردووە باشە بۆچوونی ئێوە چۆنە لەبارەی پەیوەندیەکانی هەولێر و بەغدا بۆ ئایندە بەر لە هەموو شتێک باسەیری سیستەمی فدرالی لە عێراق بکەین بە شێوەیەکی گشتی ئەم سیستەمە فدرالیە بە تایبەتیش ئەوەی پێوەستە بە هەرێمی کوردستان کە ئەمە بابەتێکی تایبەتە پێم وایە ئەوە چارەسەرێکی ڕاستەقینە بوو بۆ سەقامگیری عێراق دۆزی کوردی یاخود پێی دەوێتێت دۆزی کوردی دۆزێکی چالاک بوو لە سەرەتای دروستبوونی دەوڵەتی عێراقەوە بۆیە ئەمە دروستبوونی خۆی لە خۆیدا پێویستیەک بوو کارێکی گەرەنگ بوو و بۆ ئەوەی کە ئەمە پەیوەندی بە مافی گەلێکەوە هەیە بە بزاوتێکی چالاکەوە هەیە و ئەو شەڕانە کە بەسەر هەنەتەوەی کورد و عێراق بە شێوەگشتیدا هاتووە پێویستی بەم بابەتەوە ئەمڕۆ هەرێمی کوردستان و بوونی فدرالی یەکێکە لە داڕشتنی مێژوویی بۆ ئەوەی کێشەکان چارەسەر بکرێن وەتا ئەمە داڕشتەیەکی مێژوویی بوو بۆ چارەسەرکردنی کێشەکان سەبارەت بە دابەشکردنی دەسەڵاتەکانیش لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی فیدرالی تێبینی ئەوە دەکەین کە قۆناغ هەبووە قۆناغی فێربوون هەبووە قۆناغی کێشەش هەبووە ئەمە شتێکی سروشتیە لە هەموو جیهاندا بوونی هەیە وەتە تۆ شتێک دەنووسیت و دەستە بواری جێبەجێکردنەوە
کشش هبو کشکان پیوست با گشوه هبون کشی گشوه پیگینی فدرالی پیوندی با هیا که یخود نابد بگات حالتیک که ببیت مای مترسی با سر فدرال برکو دبیت بپارز رید من پیم وی معنوی چند گریک و معنوی چند پرسیک با حلواس راوی و چار سر نکراوی اوانی که چار سر کردنی از سخت بوا معنی گرانیه کشتک بمشه وی بوچی من دلم وکو یاسای نو تو گاز که براستی هیچ لوجیکی که تیدانیه که تایست یاسای نو تو گاز من نیه او ما وی شاز سالا هیس کار سر کی نکرده و که وقت آما جیتیه آما جی اویا ویس نیه با سر سر کردنی آما مترسیه اگر وا اگر واش نیه که وقت هو کار کتیه پاکستن هی پاکستن که هو کاری اگر ویس نبی و پاکستن نبی یا خود اگر هادو کن هبن آما کیشه کی زور جوریه و کاریگری لسرت وای حالاتیان و لسرت وای ولاد دبید کیش کانی دیکه و کو بودزعیم هم و بودزعی کشمان هی پس کی هریم صنده صند دبچ دکری صند دن دری لکوتا ساد دل تعرجی کوتای داده بینیم که صند کیش کان تعر ساده کن بلام چیش که تعر سر نکرده هرگز و باشه دمنیت و اما خریک وادر دکه جرخان دلر زنید جرخانی دولت و ایمت بینی او دکن دپرسین آیا هز سیاسی کن همیان باوریم با فدرالی هم من ل سیاست خم و دستور ما دستور برای اسرائیل دستوری عراق دستوری چی زور باشتره ببرای نگر ولتانی دوروبر و عربیش تنانت یک کلا دستور هر باشه کن باشه بسیار که اویا اخو سیاست ونانی عراق نه نوی دستور جیب جیب کن من نامه ات گشتان دن بکم من دلم بشکن بشکن بمشوین دوام من دلم بدیل من نیه زیگرو من نیه بو اوی که همان و تا امت زیگرو ایک من نیه بو فدرالیزم بو سی نی مانه چون که او بازی که دیده نکریم کردستان بطنیه بلکو عراق بازی که زور قرز دبیت ام زاره رنگ لیکو تکانی زور مزنتر من لوی که پیشتر هبو بوی دبی بزنین او مترسیانه دوزار خواهن دسپین نو ایما پیوسته برو پیش رو بسین پیوسته سر سر بدوزین و رنگ دواب که وید رنگ سیاسی کت بو بید دوربین بید و تیش بین بید و بتواند امچی شان سر سر کت ایما پیوست ایسا گیشتوین تا قوناغ من ها بو قوناغ نیگرانی بود سن بر یارک در کران و پشک هرمی کردستان رنگ کشه که داوید علام ایستا ویسته که پیم و ایسا الحکومت ایستا عراق تا و بو او پرسیارش که لسودانی کرابو دوینه یا خود پیره بو پرسیاری اولی کرابو و چی ایما سبارت با چشکان لگرم کردستان پادبندین و چشکان سر سر دکن من پیم و ایوکو تاکه کس او باشه سر سر کنی و چشانم و ام چشانه براستی پیوسته با گفتوگو سر سر کن گفتوگو پیوسته اراده هبید بو اوی لره او اراده و تو بات سر سر بکی دو اتر بابتی دستور من پیم و استکاتی اوها تو بگینه تیگشنه که هاو بش بو او بابتانی پیوستن با فدرالیت و او مادانی هاتون یاسای ساتو سل یاسای کانی دیکا یاسای ساتو سل ماده اکی دیکه پیوسته تیگشنه که دیکن بلام اوانه لسری رک کوتون اوانه لسری رک کوتون پیوسته تیگشنه که من هبه اگر و دبیت لسر راویان رب کوین لسر شکر نویان رب کوین اگر اراده که سیاسی به چشکان زار سر دبن برای ازرائید زور سپاس لگل ایم بود زور سپاس که ام صافی کوتن تان لگل کتن ساک زور سپاس ام دیدارشمان لگل زور برای ازرائید فهمی سکرتیری حزبی شویعی عراقی لا استودیوی کراوه لا پیشنگای کتیب لا هولیر کتایی هات کتش خوش با همولیک